طبعا سعداء جدا بعقد الاتفاقية مع جامعة بوليتكنيك University. خطوة موفقة إن شاء الله راح تكون، باعتبار نكون قريبين مو فقط من المؤسسات، احنا عندنا شراكات إعلامية مع مؤسسات إعلامية في كردستان وفي المنطقة، يعني في الشرق الأوسط بصورة عامة. الآن الخطوة الجديدة أنه يكون أيضا قريبين من الأشخاص اللي يدربون الإعلاميين، يدربون صناع الإعلام، وهذه الخطوة اللي اتخذناها بالمؤسسة عندنا، وعلى ضوءها عقدنا الاتفاقية مع جامعة بوليتكنيك، الشريك اللي راح يكون الشريك التعليمي الأكاديمي الاستراتيجي لمؤسستنا الدويتشه فيلا. وعندنا احنا مشاريع كثيرة في المنطقة في كردستان العراق، وإن شاء الله راح تكون هاي الخطوة أو هاي الاتفاقية خطوة مكملة لمشروعنا. شكرا جزيلا. طبعا ئەمە یەکەم جارە کە زانکۆی پۆلیتەکنیک یاخود زانکۆکان توان پەیوەندی لەگەڵ دەستگاکی گەورەی وەکو میدیا وەکو DW کە ئوستاد محەممەد کە نوێنەری شەرقی ئەوسەتە لەگەڵ شمالی ئەفریقایە. ئەم پەیوەندیش بۆ پەیوەندیکی زۆر تۆکمەیە بن بەنسبەت وەکو زانکۆی پۆلیتەکنیکەوە، لەبەرەوەی ئێمە ئەقسامی میدیامانە، میدیای قسمی تەکنیکی میدیامانەیە لەگەڵ قسمی میدیاشمان هەیە لە مەحەدی تەکنیکی سلێمانی. پێش بێین بۆ ئێرە گفتوگۆمان کردو لەسەرەوەی کە نییە توانین collaboration ی یاخود پەیوەندیکی چاک بەسیم لە ڕووی میدیای، بە تایبەتی وەکو دەستگای ئێمە وەکو زانکۆی پۆلیتەکنیک زۆر پێویستمان بە training هەیە، بە تایبەتی بۆ ستافەکانمان. هەروەها جگە لەوەش ئەم پەیوەندیش هەر بۆ ئەوە نییە کە ڕاهێنان بە ستافەکانی زانکۆی پۆلیتەکنیک بکرێت، یاخود حتا ئەتوانن ڕاهێنانیش بە هەندێک خوێندکارە سەرکەوتەکانیشمان بکەن. جگە لەوە هاوکاریشمانەکەن بە پێی proposal بتوانن لە کۆنفرانسات و لەگەڵ workshop. زۆر سپاس. ان شاء الله سليمان يكون بداية موفقة إن شاء الله، أكيد للجميع. شكرا جزيلا. طبعا وەکو ئەزانن کەناڵی دۆچ ڤلێ کەناڵێکی ئەڵمانیە، کەناڵێکی نێودەوڵەتیە، بە دەیان زمان پەخشەکرێت. هەروەها تەنها کەناڵ نییە، ئەتوانین بڵێم دەستگایەکی ڕاگەیاندنێکی زەبەلاحە، لایەنی ئەکادیمیشی هەیە کە لە بواری ماستەری ڕاگەیاندن بڕوانامەیە. ئەم کەناڵە کەناڵێکی professional ە. ئێمە وەکو چ کەناڵە ڕاگەاندنەکانی کوردستان، چ دەستگا ئەکادیمیەکان بە زانکۆی پۆلیتەکنیکەوە بە هەردوو بەشەکەی، بەشی کۆلێژی تەکنیکی میدیا و بەشی پەیمانگای تەکنیک میدیا، ئەتوانین بە پێی ئەم ڕێککەوتن نامە سوودێکی زۆر وەرگین لەوان کە workshop مان بۆ بکەنەوە، هەروەها پەیوەندیکی ڕاستەوخۆمان هەبێ، با بڵێم لە بواری تەکنیکیە یارمەتی مامە، لە بواری ڕاهێنانە، چ ڕاهێنان بە مامۆساکانمان، چ ڕاهێنان بە خوێندکارەکانە. ئەمە ئەبێتە کەناڵێک بۆ زیاتر پەرەپێدانی بەشی پراکتیکی لە بواری ڕاگەیاندن کە وەکو پێتەوان کەناڵێکی professional ە. ئەنجا هیوادارینشین بەشکەم ئێمە قسەمان لەگەڵا کردن بتوانن بەشێکی کوردی بکەنەوە لەو کەناڵیان. ئەوە ئەگەر ئەوە ئەنجام درا، زۆر زۆر ئەبێتە با بڵێین هەنگاوێکی گرنگ بۆ ئەوەی بەڵاوبوونەوەی زمانی کوردی، چۆکە کەناڵێکی ڕاگەیاندنێکی بەو چەشنە و بەو پێگەیە بتوانین بەشێکی کوردی بکاتەوە. بێگومان ئەمە ئەبێتە هەنگاوێک بۆ ئەوەی کەناڵەکانی کە گرنگ بن بە زمانی کوردی و ئەم زمانە زیاتر پەرەی پێ بدرێ و فراوان بێ لە ئاستی میدیایەوە.